ئازیزانم خەو یعنی بەشێکی زۆر گرنگە لە ڕەمەزانە لە شەوە بخەون نەکەی نەخەوی هەتا پارشێوە هەتا نزیکی بانگی بەیانی بڵێ وەڵام من ناخەوم ئیتر لە دوای ئەوە خەوم نە خەوی شەو مقاومەی لەش بەهێزەکا ئەگەر شەوێک نەخەوتی بەیانی هەتانی و ڕۆژ هەڵەسی لە خەوت بەنی و ڕۆ هەستە لە خەو هێشتام تێرخەو نەبووی خەوی شەو جیایە لە خەوی ڕۆژ مقاومەی لەش بە شەوا دروزە بێ لە یانزەی شەوە لە دوانزەی شەوە بخەوە هەتا ئەو سەعاسێت کال لێ ئەەکەم شەو ئەبێ قستێ بخەوی نەکەی واز لە خەوی پێش ئەوە بێنە بە ڕۆژیش لە بینی نیوەڕۆ عەسرا یان لە پێش نیوەڕۆ ئەتوانی بخەوی قستێک ئیسراحەتکە چونگێکم بۆی ڕفرێش بیتەوە بەڵام ناکرێ شەو نەخەوی بە مطلەقی ئەو کەسەی کە بێوێ شەو نەخەوێ هەتا پارشێو ئەوە ڕۆژوویکی ناتەندروستی گرتووە زەرەری لە سەحاتی خۆدا داوە نە قازانجی پێگەین چون ئێمامانەوێ لە ڕەمەزان دەرچین کەسێکی تەندروست بین نەک بۆەوەی کە تەندروستمان تێکچوو بێ ڕەمەزان تەواو بۆ مانەوێ زەعیف بوو بێتین ڕیفرێش بوو بێتین هەموومان دروست بوو بێتینەوە نەخوانە خواستە تووشی سەد نەخۆشی بوو بین و مقاومەی لەشمان دابەزێتە خوار و ئەنواع و ئەشکال نەخۆشی بگرین ئەو کەسانی کە ئیشیان هەیە دەستخۆشیان لێکە من لێرەوە دەستیان نەگوشم و بە ڕۆژوژ ئەبن ئەگەر توانیان دوای نوێژی بەیانی بچن بۆ سەر ئیشەکەیان و دەستکەن بە ئیشەکەیان هەتا ئەوەندە ئەتوانین نۆیە دەیە یانزەیە هەندێک کرێکاری ئەڵێ تا دوانزەش دەتوانم کاک دیوتۆری ئیشکەم هەتا ئەوێ ئیشکەیت و دوای ڕۆشی تەماڵەوە ئاوێ بکە بە خۆتەوە تۆزێ بخەوە هەموو ینی ڕیفرێش ئەبێتەوە و ئیسراحەت ئەکا هەتا بانگی ئێوارە ئەوەی کە ناتوانێ ئیش نەکا بەڵام ینی خەوەکەی بخاتە شەو خەوەکەی بەرێتە شەو ئیسراحەتی تەواوی تیا بکە و بەیانی دوای نوێژی بەیانی ئەتوانێ بچێ بۆ ئیشەکەی هەتا ئەو کاتێ ئەتوانێ ئیشەکەی بکە بە ئەم ڕەمەزانە ئەم ڕەمەزانێ بێ بتوانێ ئیسراحەت بە جستە و بەلاشە و بەهینی خۆی باو لەشی خۆی زین و کاتەوە بۆی دوای ڕەمەزان بتوانێ ئیشێکی مەزبوط بکە.